مەلعون مەلعون. وەڵای ماکوان جنێو مەدە عەیبە عەیب تۆ بۆ نا بۆچی فێر نەبووی بەبێ جنێو وەڵای قسە ئەوە بکەی شتێکم بیر کەوتەوە شتێکم بیر ئەقە جنێو کەوتەوە مەدە جنێو زۆر تۆزێ بە باسی ئەدەبەوە یعنی جنێو باشە ئێستا من تۆ بێڵە تەکفیرم قسەکەم کەم کردووی خوێڕی تۆ بێڵە بەرە بێڵە قسەکەم کەم سبحان حاڵەتی الله نەفسی بۆ تێک چووە ئەوە ئاگاو لە ئەوە خۆتە ئەوە بەس جنێو مەدە باشە بەس جنێو تۆ باسی ماکوان باسی سایە کەریم زۆر ئەکەی بەس ئەڵێی جنێو سایە مەدە کەریم لایڤەکانی بە قوەتە و سایە جنێو کەریم وایە مەدە سایە جنێو کەریم وایە جنێو چوزانی وایە بە دیاریەوە دانیشی جنێو مەدە جنێو مەدە ماکوان بەس جنێو مەدە با جنێوم هەرچێک ناوە ئەکەی ئێ قسەو لەگەڵ ئەکەم کورە قسەو لەگەڵ کورە هەر ئەکەم تۆ ئێستا هەر پێت لە ئەڵێم جیاتی لە ئەڵێم زۆر لە باسی لە سایە کەریم و ئەو ئەستێرە کەریم ئەکەی بە وەڵای دیاریانەوە ئەوانە ئەوانە دانیشی ئەڵێی تۆ پیرەکانیان پەیامیان تۆ پەیامیان بۆ نێری نا ماکوان تۆ تۆ دایمە لەسەر بەخوا دەمتە برا دایمە لە تۆ لەسەر نزیکن دەمتە حاشا من دایمە نایاناسم لەسەر دەمتە برادەری تۆن و تۆ پەیامیان دایمە بۆ لەسەر ئەنێری دەمتە تۆ مەلعون تۆ لا مەلعونی اله الا الله خوێڕی والله ليس هەر المؤمن زۆر مەلعون ليس سەیری المؤمن باللعان سەیری ئەوە فەرموودەی ئێ پێغەمبەری خۆ تۆ خوایە منت پێ باشە صلی الله کافرە عليه وسلم ئێ تۆ پێ سمعنا خۆ کەر وأطعنا پیاو تۆ منی پێ کافرە کەر پیاو بەم دەڵێی بەس مؤمن باشە تۆ ئێ خۆ پێتە نەدەوە کافری ئێ خۆ کافری خۆ من ناڵێ ئەی مەلعون مسلمانی ئێ باشە ئەی بەس جنێ لەعنەتی خوا لێ بێ ئاها چۆن تێک باشە چووە زانی بۆچی لەعنەتی خوا لێ ماکوان ئەکەم ماکوان وەڵی بچۆ مەلعونی بەلای پیس دکتۆرێکی بڕۆ بۆ دەروونی ئایەتی بڕۆ ماکوان بۆ ماکوان ئایەتی ئەوە ئەو ماکوان قسەی بچۆ هەڵمەت گۆرانە پێی وتوی دەستی خۆت بەسەر خەڵکا مەسڕەوە هەڵمەت گۆران پێی وتی نەخۆشی بچۆ بۆ لای دەروونێکی نا وەڵا ماکوان ماکوان نەفسی بەخوا هەر ئەگەر بگاڵتەمە پارەیشی پێ نییە ماکوان بە ماکوان پارەکەی کورە ئەو تۆیە. ئیفلاس ئەو لە تۆ ئیفلاسترە ئەو سەنتی خوای پێ نییە ئەو خۆی تێک چووە کورە داماوە خوێڕی ئەو خۆی لە خوێڕی ترسی تۆ سەلوان هەرچی مۆمیکا ئێمە ئیفلاسی تۆ ئەو خۆی ئەو تۆ خۆی لە بۆ ترسی دەهات سەلوان داوای مۆمیکا لایکەکەی لە من لە ترسی سەلو داوای لایکەکەی لە من لە داوای ترسی لە لایکەکەی لە ترسی من بۆی لە خەڵکی ترسی تێکی سەلوان باتێ مۆمیکا داوەشێ ئێوەی خوێڕی خەڵەتان کورە هەڵمەت کڵاوە خاتە سەرت هەی کافر داوەشێ کورە کڵاوە خاتە لعن سەرت لعن بەس تۆ خەمی لعنەتی نانی خوا لێ خۆتە بێ تۆ ئەگەر لعنەتی مولحید خوا لێ نەبێ بێ مەلعون ئەی ئەگەر مەلعون من پێت ناڵێم ئەی ئەگەر مەلعون ئەگەر لعنەتی مولحید خوا لێ نەبێ بێ نانی تۆ لە ناو ڕۆنی ئەوانە نامێنێ ئیتر بەناوبانگ نابی عەمر و نامێنێ یعنی بەو تۆ بەو بۆ بۆ خوا بەو ناوبانگی خوا خۆت بەزەیی کوفرەکەی پێ باشە دایەتەوە بەو وەڵای خوا بەزەیی ماکوان پێ وەڵای دایەتەوە ماکوان لعنەتی نەفسی بەخوا بکە ماکوان من نەمزانی هەر هەر قسەکەم زیڕۆ کردەوە هەر زیڕەکەی نەمزانی بۆ تێک خاتری چووی وەڵای قورئان جنێوە دەی جنێوە گینە ئەڵم قسە بکەی حەز یعنی با جنێوەکە وەڵای نەدرێ جنێو نایەم وەڵای جنێو نایەم تۆ زیڕۆ کردەوە کورە دە چونکە سوێن بەخاتری مەخۆ خۆت کورە تۆزێ هێواش بە سوێن مەخۆ هێواش سوێن ئێستا هێواش بە جنێوە دە هەرچی سەیری جنێو کە مەدە خێر بووی خێر بە خێر بووی وەڵای ئەو ماکوان کتابی بەوخوا زیڕەکی زەرد ماکوان بووە بمزانیایە وای بمزانیایە وای باوەڕ بێ قسەم لەگەڵا نەکردی هەر تێک چووی بە جدی بەخوا تێک چووی کورە یعنی وەکو هەر سەگێکە بە کە جدی دەکات لەم بۆی من تۆزێ پێت لایک ناڵێم بکەم ساگ پێت من پێت ناڵێم داوەشێ من پێت ئەڵێم کەر چونکە لە کورە من قورئانا پێت نمونەی ئەڵێم تۆ بە سەگ کەر من پێت هاتووە. ئەڵێم مەلعون لا من حول پێت ولا ئەڵێم قوة إلا بێشەرەف بالله ليس چونکە پیاوێکی المؤمن درۆزن و باللعان خوێڕی من هیچ من مەلعونی هیچیانت پێ ناڵێم تەنها ئەڵێم تۆ کەسێکی کافری و کەسێکی بودەڵەی خەڵکی لا نەخوێنەوار ئەخە تۆی گەورە کردووە چونکە ماکوان خوای گەورە ئەوە خوای گەورە ئەو کەسی کە کافر نەبێ کافرەکەی بۆ گەڕێتەوە ئێ باشە ئامادەی باشە قسە تۆ بکەین بەیەکەوە کافری تۆ ئامادەی کافری من دە دانە کوفر یانزە دانەی کوفری تۆم داناوە باشە بەس خۆ بەو بە کافی کەلیمەی دنیا بەو ماراسۆن بەس ناکرێ بەو بە کافی کەلیمەی دنیا ماراسۆن ب- ناکرێ بەڵێ ئەگەر شەیتانیش زەڕەیەک پیاوەتی شەیتانیش کەرامەت و ئامادەیە کەرامەتی تیایە با ڕووبەڕوو کورە ببینەوە ماکوان ماکوان بە من کافی وەکو دنیا تۆ ماراسۆن من ناکرێ وەکو تۆ لایڤ نادەمە تۆ مولحید بێت و پیاوێکی با بڵاو کاتەوە جەباری باشە تۆ کەسێکی جنێوە دەی پیاوێکی جنێو جەبار کاکە و من لە شخصیاتی ترسنۆکی خۆمە ترسم وەڵا شخصیاتم دابەزێ تۆ جنێوە کورە دەیت و تۆ من تۆ کورە شخصیەتت بەخوا لەکوێ برا بوو بەخوا خوێڕی برا من قەت تۆ شخصی باسی تۆ دایمە دەمە شخصیاتت باسی ئەوەنە سایە نزمە کەریمە شخصیەتە ماکوان لەکوێ بوو شخصیاتت ئەوەنە تۆ نزمە لەکوێ من شخصیاتی شخصیاتەکە خۆم بەس پێم بڵێ دانابەزێنم شخصیاتەکە باشە لەکوێیە شەیتانیش تۆ بێنە بەس پێم لەسەر بڵێ ئەوەی شخصیاتەکەت فەرمانی لەکوێیە ئەڵڵا تەعالای شکاند و کافر بوو شخصیاتەکەت 2 لەکوێیە سەعات و 3 سەعات قسەیەکە وەڵا خەڵک ئەزانێ ئێستا ئەوەیە کە تۆ جنێو دەیت و من جنێو ئێ نادەم بەس ئاخە ئەوە وەڵا کافیە لە تۆ باشە سوکتر نییە بەس لەسەر ئەم بەس ڕۆڵە ئاستە تۆم بەرزان وەڵا ڕەمەزان العظیم سوکی کردی بەس ماکوان چوار تۆ پیاوی ڕیشی خۆت پیاوانەت پێ دایە بڵێ دەست کە ڕیشی پیاو خۆت دایە چوار دەست پیاوی بەرزانە سوک پیاوانەت پێ باشە بڵێ کە تۆ بە پیاو بزانێ سەیری چوار کە کەسی سەیری پێ کە بڵێ کە تۆ بە پیاو سەیری کە بزانێ سەیری کە خۆی بزانێ کە چەنە بێ سەیری کە شخصیەتی بە پێغەمبەری خۆیانەوت ساحیرە بە پێغەمبەری خۆیانەوت شێتە صلی الله علیه وسلم پێیانەوت ئەمە ڕاستگۆ نییە ئێمە من من ناگەمە ناگەمە تۆزی پێڵاوەکەی بەڵام بە شوێن هەنگاوەکانی ئەوە ئاڕۆم هەر کەسێ هەر کەسێ ئەم دەعوەی تەوحیدە بگرێ هەر کەسێ ئەم دەعوەی تەوحیدە بگرێ ئەوە دڵنیا بە زۆرینە شوێن دەکەوین ولكن أكثر الناس لا يؤمنون ولكن أكثر الناس لا يعلمون كرة آية آيات كرة آية هي كافر كرة آية ولكن أكثر الناس لا يشعرون وإن تطع أكثر من في الأرض يضلون عن سبيل الله ئەگەر تۆ شوێنی زۆرینەی خەڵکی بکەی گومڕاتەکەن لە دینی ئەڵڵا ماکوان کورە ماکوان ئەو خەڵکە بودەڵە نەخوێنەوارە تۆیان گەورە کردووە مەخەڵەتێ کورە مسوڵمان بە شایەتومان بێنە ماکوان من ئامۆژگاری دەکەم شایەتومان بێنە والله سبەینێ لەو قەبرە کەس فریاد ناکەوێ کورە کورە بێ ئەدەب تۆ بە ئایەتی ئەڵڵا تەعالا ئەڵێ قسەی قۆڕ و بێمانا تۆ سیفەتی زوڵم ئەدەیتە پاڵ ئەڵڵا تەعالا ئەڵێی بەو خوای کە عادل نییە کورە والله تۆ کافری ماکوان کورە ئەڵڵا چۆن عادل نییە کورە ئەو خەواریجە ماکوان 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 ئەو خەواریجەی هاتە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەو پەڕی بێئەدەبیەوە وتی اعدل یا محمد بۆستە بۆستە ئەمە فەرموودەیە خەسرە و خەسرە و بۆستە بۆستە باشە بۆستە ئەڵێم ئەو ئەها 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 کە عیلمە ئەها کە فەرموودەکەت بۆی هێنمەوە دەمت ئەبەسمەوە چوارپەلت ئەبەسمەوە نایاڵی قسە بکەی ئاخر تۆ بۆیە بۆیە خەڵکی بەڕێز نایەوێت لەگەڵ تۆ مناقەشە بکات چونکە کە تۆ عیلمەکەت پێ نەما ئیتر جنێوی پێ دەی سەفسەتە لێ دەی وەڵا کورە تۆ بۆ منت کردووە کورە تۆ بۆ منت کرد هەی بەرزان ڕەمەزان تۆ بۆ منت کرد ئێستا تۆ بۆ منت کرد باشە یەکەم جار نا ئێستا ئەڵێم ئێستا ئەڵێم تۆ دوێنێ وەڕۆ تەلەفۆنم بۆم کردووە چونکە من ئەو ژمارەی تر بەکار نایەنم هەتیو کورە وەڵی موسڵمان لەعنەتکەر نییە ماکوان. موسڵمان لەعنەتکەر نییە من ئامۆژگاریت ئەکەم پێغەمبەری خوا ئەفەرمێ لەیس المومن باش ئێ تۆ کاف ئێ تۆ خۆت بە ماکوان تۆ کافری لای من کافری بەس تۆ خۆت خۆت بە موسڵمان ئەزانی باش باشە ئەڵێم لە بە پێوەری خۆت کورە هەی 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 بەرزان ڕەمەزان کورە هەی ماکوان کەریم کورە هەی ماکوان کەریم بە پێوەری خۆت تۆ ناڵێ من موسڵمانم لای من کافری باشە کافری لەسەر ئەو کوفرانە باشە لەعنەت مەکە ڕۆڵە توخوا ئەو ئیسلامە من ناچم من ماسایی بۆ ناکەم من بە کافری دانێم من من ئەو چەواشەکارانەی هەڵمەت بڵاوەکەمەوە بۆ خەڵکی بۆی خەڵکی هەڵنەخەڵەتێنێ کورە کورە نا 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 باشە من کافرێکە لە ڕێی ئەو کافرەوە خۆی زیاتر نەناسێنم من هەڵناخەڵەتێم 20 دانە ساڵ هەڵمەت وران سوکایەتی نەما بە مقەدەساتی ئەمەی نەکا بەس تۆ تۆ نییە تۆ بۆ تۆ ئەکتیڤ هەموو شتێکەکەی بۆ کورە تۆ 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 ئەوەنە نامەرد و ناپیاوی تۆ ئەوەنە نامەرد و ناپیاوی لە live ی هەڵمەت گۆرانە داوای ئەوەکەی کورە وەڵڵا نەعلەکانی پریمارکی من هەزاری وەکو تۆ کافرێ نێ گەر باسی ئەوە بکەی ئاگادار بە تۆزێ بە ئەدەبە باشە لە پریمارکە لە پریمارکە کە قۆنەرەیە بە پاوەنێک هەزاری وەکو تۆ هێنێ چونکە تۆ کافر و با پێ نەڵێم لەعنەتی من لەعنەتم لێ ناکەم چونکە تۆ ئەوەنە بێ ئەدەبی ئەوەنە بێ ئەدەبی ئەڵێی سوێنە خۆی ئەڵێی خوا عادل نییە هەی کافر هەی کافر هەی کافر ئەڵێی خوا عادل نییە هەی کافر هەی کافر بە ئایەتی ئەڵڵا ئەڵێی قسەی قۆڕ و بێمەنا هەی کافر ها بە نەصی فەرموودەی نەصی فەرموودەی صحیحی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئەفەرمێ باڵای ئادەم باڵای ئادەم باڵای ئادەم 60 گەزە تۆ ئەڵێ وەڵا ئەمە خورافیاتە و بەداخەوە ئەمە لە فەرموودەیە هەیە ئێستا بۆستە کورە هەی ماکەر هەی ماکەر ئەڵێ وەڵا ئەڵێ وەڵا لوسیەکیان دۆزیوەتەوە لوسی زانست ئەڵێن کورە زانست دەخەمە ژێر پێڵاوەکانم کورە من فەرموودەی صحیحم هەبێ هەرچی عیلمە عیلم چییە هەرچی عیلمە خەمە ژێر پێڵاوەکانم باشە وەڵا لەبەر ئەوەی تۆ کافری لەبەر ئەوەی نایەڵم دەم کەیتەوە ڕێک ئەو ڕێگەی تۆ ئەزانم ماکوان من ئەزانم تۆ چۆن مناقەشەکەی باشە بۆ ئەوەی تۆ بن بۆچی لە قورئانا باسی ئەبو لەهەب ئەکا بۆ ئەوەی بیناسێنێ بە خەڵکی باشە باشە منیش باسی ماکوان کەریم ئەکەم ماکوان کەریم بڵێیت و نەڵێی ڕەقەمە بەڵام ڕەقەمی پێڵاو ڕەقەمی پریماک ئەم ڕەقەمە ئەناسێنم بە خەڵکی باشە بۆ ئەوەی تۆ بانگخوازی سەر ڕێگەی دۆزەقی باشە تۆ هاتووی عەتفی خەڵک ئەجوڵێنی تۆ خۆت مشریکی مشریک ماکوان من ناترسم تۆ جنێوە دەی ئەخر ئاوات لێ ئەکەم کە تۆ لە debate ەکانا خەڵک خەڵک وەکو من ڕەوانبێژ نییە بە ڕێگەی خۆت بگرێ من ئەو ڕۆژە من ئەو ڕۆژ ماکوان سورەتی ماکوان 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 سورەتی فاتحەم بۆ بخوێنە ماکوان ماکوان سورەتی فاتحەم بۆ بخوێنە باشە بیخوێنە من تەحەداتەکەم من تەحەداتەکەم سورەتی فاتحە بخوێنە ماکوان دەی بەخۆ ئەی بەو قورئانە درۆکەی باشە واللهی درۆکەی خوا ڕوو بکا بە ڕووی بەرزان ڕەمەزان ماکوان سورەتی فاتحەم بۆ بخوێنە کاکە قورئانم بۆ مەخوێنە من تەحەد ماکوان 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 تەحەداتەکەم ئێستا من وەکو یاخی وەکو چالاکەوان یاخی کورە بەرزان ڕەمەزان سورەتی فاتحەم بۆ بخوێنە بەس ڕانەکەی ماکوان ڕانەکەی سورەتی فاتحەم بۆ بخوێنە بیخوێنە ماکوان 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 سورەتی فاتحەم بۆ بخوێنە باشە تۆ ناڵی سورەتی فاتحە نەفەرموو تۆ بیخوێنە نا نا ئێستا بیخوێنە باشە منیش شەی خوێنم کاکە من لە پێشای خوێنم من لە پێشای خوێنم ماکوان من نا بەخ نا ماکوان ماکوان سورەتی فاتحە سورەتی فاتحە گەورەترین سورەتی قورئانە باشە ماکوان ماکوان ئەها ناوێرێ ئەها برایان ئەمەیە ناوێرێ سورەتی فاتحە بخوێنێتەوە بە ئەڵڵا قەسەم باشە سورەتی فاتحە بخوێنە دەی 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 ماکوان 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 من تەحەدا دەکەم سورەتی فاتحە بخوێنە ماکوان ڕامەکە من تەحەدا دەکەم سورەتی فاتحە بخوێنە کاکە من منەی خوێنم ئەمجا تۆ بیخوێنە ماکوان ماکوان ڕازی ماکوان ڕازی من لە پێش شای خوێنم من کورە کاک ئێ باش کاکە هەموو قورئان مەخوێنە تۆ سورەتی فاتحەم بۆ بخوێنە ماکوان دەی ئەڵات دەفەرموو. کاکە ماکوان باشە باشە ئەی باسی باسی سورەتی فاتیحە کەم ئەد بێ ئەدەبی مەکە ڕۆڵەکە باسی قورئان و بێ ئەدەبی مەکە باشە ماکوان باشە وەعد بێ قسە نەکە ماکوان کەریم ماکوان کەریم من وەکو چالاکەوان یاخی تەحەدات دەکەم سورەتی فاتیحەم بۆ بخوێنە. پیاوی خوێڕی مەلعون. باشە سورەتی فاتحەم بۆ بخوێنە ڕا مەکە وەڵا ناوێرێ برا بە ئەڵا ناوێرێ باشە ئەمە ئەخر تۆ گاڵتەت بە من ئەکرد ئەتوت نازانێ سورەتی فاتحە بخوێنێتەوە من گاڵتە ناکەم بە خەڵکی باشە ئینسان هەڵە ئەکا 99% لەسەدا کاکە تەحەداتەکەم ماکوان من تەحەداتەکەم سورەتی فاتحە بخوێنە دەی ماکوان کەریم تەحەداتەکەم دەی بخوێنە دەی کاکە فەرموو فەرموو کاکە فەرموو. أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد وایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین آمین. دەست خۆش دەست خۆش ئەیبینێ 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 تەواو من قسەی لەسەر ناکەم چونکە من مامۆستای تەجوید نیم ماکوان با ئەمە بمێنێتەوە باشە بەس من دوو هەڵەم تیا بینی یەکسەر هەڵەکان ئەوە نییە بڵێ هەڵەی هەڵەی جەلی بێ و قورئانەکەت بەتاڵ نەبێتەوە بۆسە بۆسە ماکوان ئەجنێو مەدە جنێو مەدە من ئەڵێم من مامۆستای تەجوید نیم قسەی لەسەر ناکەم بەڵام دوو هەڵەت هەیە دوایی بۆ ڕوون ئەکەمەوە باشە باش ئاخر نا نا حەتا سەیری کە ماکوان ماکوان ئەمڕۆ ڤیدیۆیەکی سودەیسیم بینی لە سودەیسی فاتیحە هەڵەی تیاکە ئاساییە قورئان هاتووە تەوحید پێش تەجویدە بۆ بۆ ئەوەی ئێستا باشە تەواو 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 تا حەتاکەی منت قبوڵ کرد ماکوان با مامۆستایەکی تەجوید لەسەر ئەو فاتیحەیە قسە بکە بۆی دەمی خۆت داخە جارێکی تر باشە ئەو فاتیحەیە هیچ کێشەی نییە باشە ئەو فاتیحەی کە تۆ خوێندوتە قبوڵ کراوە قبوڵ کراوە قبوڵ کراوە من مامۆستا نیم ماکوان من وەکو تۆ خۆم بە گەورە نازانم من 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 تاڵب علمێکم کاکە گیان من من چالاکەوانێکم من هەموو پرسیارێک نازانم باشە من هەموو پرسیارێک نازانم باشە هەموو پرسیارێک کورە تخوا تۆ عەقیدەت بزانایە بە مەلا بەختیارت ئەوت موسڵمان ها توخوا لە عەقیدەکەی تۆ شەیتانیش موسڵمانە ماکوان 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 سورەتی ئیخلاص هەمووی تەوحیدە باشە کورە کورە تەوحید تەوحید واتە یەکتا پەرستی واتە ئیفراد اللە بالعبادە واتە بە تاک و تەنها پەرستنی اللە لە عیبادەتە قل هو اللە احد نەهاتووە نەهاتووە وشەی تەوحید لە قورئانا بەو شێوازەی کە خەڵک زانایان هاتوون هەر خۆی تەوحید ئیمانە ئیمان باشە پێشتر ئیمان بوو ئێسە بووە بە تەوحید ئێسە بۆ نمو بۆسە ماکوان ماکوان ئێ باشە با بۆ ڕوونکەمەوە ئەسڵەن سەرەتا ئیمان بووە ئێسە کە خەڵکی ئەڵێن تەوحید مەبەست ئیمانە ئیمان باشە سورەتی ئیخلاص سورەتی تەوحیدە کە سێیەکی قورئانە باش ئەوە سورەتی تەوحیدە کورە باشە کورە کورە برا ڕۆڵە سورەتی ئیخلاص باسی تەوحید ناکە ئاه برا لا حول ولا قوة الا بالله کورە با بە تەوحید پێناسەی تەوحید یانی ئیفراد اللە بالعبادە باشە لە ڕبوبیەت و لە ئاخر نا بۆ ئەوەی تۆ نازانی کورە تۆ نازانی باشە تەوحید لە وشەی وەحدەوە هاتووە لە واتە واتە لە ناو کۆمەڵێکا کەس تاک و تەنها باشە بەخوا نازانی بە ئەڵڵا نازانی تۆ ئەوە ئەزانی ئەوە من بە عیلم لەگەڵ تا قسەکەم من ئێ باشە من ئەڵێم پێشتر تەوحید ئیمان بووە باشە ئێسە کە زانایان ئەڵێن تەوحید هەر مەبەستیان ئیمانە ئێسە بۆ نمونە عەقیدە تۆ ئەڵێی ئەو کەسە عەقیدەی تەواو نیە واتە تەوحیدی تەواو نیە واتە ئیمانی تەواو نیە ئەمانە زاراوانێکن ئەمانە ئەمانە زاراوانێکن کە باشە ئەم قسانە زۆر مهم بوو کردی لە کوێ هێناوتە بێ زەحمەت. کورە دەیەها مامۆستا مامۆستا نورەدین باسی ئەکا مە بڕۆ مامۆستا کرێکار لە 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 دەرسی دەرسێکی هەیە یانزە دەرسە باسی تەکفیرەکا بۆس نا نا بۆسە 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 ماکوان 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 فێرت ئەکەم مامۆستا کرێکار یانزە ئەڵقەی هەیە باشە باسی تەکفیرەکا بڕۆ گوێی لێ بگرە با تۆزێ بەشکم موسڵمان بی کورە بەشکم شایەتمان بێنی باشە کورە تۆ ئەڵێی ماکوان باشە من ماکوان ئەڵێم ئێمە کە ئەڵێین تەوحید واتە ئیمان باشە ئێستا بڕۆنە حیجاب خۆ وشەی حیجاب وشەیەکی ترە کە تۆ ئەڵێی تەوحید واتە پەرستنی اللە تعالی بە تاق و تەنها وە شەریک بڕیار نەدان بۆی وە سورەتێک مانەیە کە سورەتی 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 ئیخلاص سورەتی تەوحید من شۆردمی وەکو سەگ شۆردمی. بەخوا وەڵای وەڵای ماکوان ئەوە لای خۆت وایە ماکوان ئەگەر دۆڕاوە نەڵێ بەهینمەوە ئەڵێ دڵ یەتەقێ تۆ دۆڕاوی بەخوا لە حەموو دۆڕاوی باشە باشە با من یەک پرسیاری تر لێکەم ماکوان ماکوان یەک باشە یەک پرسیار لێکەم ماکوان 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 کەسێک هەیە بڕوای بەخوا هەیە باشە نوێژەکە حافظ قورئانە بەڵام تۆ ئەبینی شەق لەگەڵ داتە قورئانە بەبێ هیچ موانعێ ئانی ئەزانێ قورئانی پیرۆزە و شەقیشی تێڵەدا و سوکایەتی پێکا بەڵام ئەم کەسە ئەڵێ من مسوڵمانم ئەو کەسە حوکمی چییە؟ ئەو کەسە حوکمی کافرە چونکە شەقی بە حوکمی شەقەڵانەکەی لە قورئانەکە بێ بە کافر وەکو تۆ مەلعون دەرەچێ. من مەلعونیم کەواتە ڕادوێت کرد کەواتە سەرت دای لەبەر ئەمە پێچەوانەی قسەکانی پێشووتە ئەڵێی هەر کەسێ خۆی بەخۆی نەڵێ کافر ئەوە موسڵمانە حەتا مەلا بەختیاریش خۆی ئەڵێ موسڵمان کەواتە موسڵمانە ئەو کەسە نە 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 بەخوا گرتمی بەخوا ئاوا ئەو بەمە سەر کانی و ئاوا ئەو بەمە سەر کانی و ئاوت نادەم و ئەو هێنمەوە هەی بەرزان ڕەمەزان بە ئەڵڵا گرتمی ئەها چەند ئەها چەند نەزانی ماکوان ئەها چەند هیچی ئەخۆ تۆ نازانی تۆ نازانی ئیمان بریتیە لە نیەت و قەول و عەمەل بۆستە بۆستە بریتیە لە نیەت و قەول و عەمەل ئەگەر ئینسانێک بە قەول یا بە عەمەل کوفرێکی گەورە یا شرکێکی گەورەی کرد ئەوە دەرەچێ لە ئیسلام ئێستا تۆ خۆت خۆت خستەوە بە دروا وتم کەسێک بڕوای بە خوایە موسڵمانە شەو نوێژەکا بەڵام سوکایەتی بە قورئان ئەکات تۆ وتت کافرە ئەی ماکوان من ڤیدیۆی تۆم داناوە ئەڵێی هەر کەسێک بە دەمی خۆی نەڵێ من کافرم ئەوە موسڵمانە ئەڵێ حەتا مەلا بەختیار مەلا بەخت ئەی ئێ ئەها چەند درۆزنی ئەها چەند درۆزنی باشە توخوا تۆ تاغوتێکت بینیوە بە دەمی خۆی بڵێ من کافرم باشە ئێمە ئیش لەسەر زەواهیرەکەین ئێمە ئیش لەسەر عەمەلەکەین ئێمە ئیش لەسەر قەولەکەین هەر کەسێک کوفرێکی گەورەی دەرچوو مەوانعی تەکفیری تیا نەبوو ئەوە کافرە بە دەم بێ یا بە عەمەل. بەخوا بەخوا نەزانی ماکوان بەخوا بێ ئەدەبی بەخوا بێ ئەدەبی وەڵڵای جا تۆ متەکەبیری ماکوان کە بۆ ڕاستەکەمەوە کە فێری عەقیدە ماکوان ئەوە بۆ نای فێری تەوحیدت کەم تخوا هەر بگاڵتەم بۆ نای فێری عەقیدەت کەم. مناقەشە نەنا هەر فێرت بکەم ماکوان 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 پەنا مەبەرە بەر هەڵمەتێکی کافر لە خۆت کافرتر مەی بەرەوە ئەوە دیارە من سیقام بە ئەوە نییە ماکوان ماکوان وەرە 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 هەر نا هەر وەرە وەڵا بێ گاڵتەمە یعنی لە دەرەوەی social media وەرە بە نهێنی فێری تەوحیدت بکەم ماکوان ماکوان کورە کاکە لە دەرەوەی social media من تۆ خەمی خۆت بێ ڕۆڵە سبەینێ مردی کێ لەگەڵتایەتە ناو قەبرەکە ئۆ تۆ بە جدیتە کورە بە لایک و comment هەڵمەخەڵەتێ بە view هەڵمەخەڵەتێ ماکوان ماکوان خۆی لە ناو قەومی نەخوێنەوارا کەسی بودەڵەی وەکو تۆ ئەبێتە ڕەقەم قەومەکە نەخوێنەوارن ئەوان جاهیلن بە تەوحید باشە هەتا ئێستەش دەروێشەکان معازەڵا قەبرە پەرستن ئەوە دایخستەوە ئەوە دایخستەوە سوک و سەلیمە ئەوەش ماکوان کەریم کاک ئەوەش ماکوان کەریم.